سلاطان لە خوند کاران کارزانم لەو یددا انشاءلا بە کورتی بە بختی وەڵامی ئەو دنگانە ئەدەینەوەکەوە ئاڵێن لە ئیپسۆدی پۆلی دوانزە دوو هەڵی زەق هەیە کە هەرووکو لە وێنەکە بینن ئەم هەڵانە لە لاپەڕاشدا حوتە لە ئیپسۆری دا ستۆککەیت سەنگارەکەەوە دەست پێەکە لە لاپەڕاشدا حوت لە دوو شوێندا ئەڵێن هەڵەیە ئەمە وێنەکەی ئەڵێن this third trip هەڵەیە ئەبێ ئەم تردە ئەم سێ هەمە گەشتی سێم بکرێت بە پێنجەم حفون پێنجەم ئەڵێن بکرێت بە سێ هەم کتێبەکان سەوە پێنجەم هەبێ بکرێت بە سێ هەم هەڵی چاپە و هەل لە خوارەوە هەل لاپەڕە دوانزە لە خواری خوارەوە ئەڵێ we lost the second lot of supplies دووهەم باری کەلوپەل و ئازوقۆشتمان لە دەستدا ئەڵێن ئەم سێکەنجە هەڵێ دووەم بار نەبوو بەڵکو سێ هەم بارە بەڵام من ئەڵێم نەخێر وانە ئەوەی نێو کتێبەکە تاو تاو دەقیق ڕاستە و هیچ هەڵەیەکی تیان نیە چۆن ئێستا بۆتان ئاسەر مێنم ئەگەر سەیری بکەین لاپەڕە سە و دوانزە لە کتێبەکەتانە سەیریکە هەڵەکە لێرە دەستبێکە هەڵی قوتابیان تەبعاً ئەو کاتێکەوە جیم بەدزیە تێ بۆ سەر دوورگەکە لە لەوم دووە هەنتەر دکتۆر بە دوای جیم جاڕاکەن تاوەکو جیم دۆزنەوە بەڵام سوتفە سەنگەرێک ئەدۆزنەوە ئەم سەنگەرە کاتێک ئەدۆزنەوە ئەگەڕێنەوە سەر کەشتەکە ئەڵێن وەرن کاتنسمەوە سکوار سەنگەرێکمان دۆزیوەتەوە با لەسەر کەشتەکە نەمێنین باگشت کەلوپەل و چەک و تەقامنێکی هەمانە بیگواستنەوە بۆم سەنگەرە سوتفە ئەم گواستنەوەی کەلوپەل و چەک و ئیتر ئەوانی کە پشتگیری ئەوانیش دەکەن کرێکارەکانی تر ئەمە بە یەک گەشت ناکرێت چونکە تەنها یەک بەلەین بچووکیان لایە جاری یەکەم تەنها ئازوقە جاری دووەم تەنها چەک جاری سێم ئازوقەی تر چەکی تر جاری سێم کەسەکان دەگواستنەوە ئیتر سوتفە سێکەند تریپ ثرد تریپ گەشتی یەکەم و دووەم و سێمی تێکرد مەچەند گەشتێک ئەم کاراکەن لێردە ئەڵێتی ئەڵێ this fifth trip was dangerous پێنجەم گەشتمان ترسناک بوو جا ئێوە ئەڵێن ئەم پێنج نییە بەڵکو سێیە و لێرەش ئەڵێتی کاتێکە گولە تۆپێکان تێگرن بە لەمەکان ئەشکێت لێرەدا ئەڵێن دکتۆر ئەڵێ we lost the second lot of supplies دەڵێ دووهەم باری ئازوقە و خواردن و سەپلایمان لە دەستدا ئێوە ئەڵێن سێکەند نیە بەڵکو سێردە سێیەم بارە بەڵام من ئەڵێم نا وانە چۆن بۆتان ئەسەل مێنم وەڵامەکەی بگەڕێن لاپەڕی پێشتر لاپەڕە 86 سەیریکە هەموو کێشە و گرگوپتەکە ئەلێوە دەست پێکە کاتێک جیم و هەنتەر بە دوای عەفوان هەنتەر دکتۆر بە دوای جیمدا ڕائەکەن کەوا جیم خۆی بزرەکە لێردا بەلەمێک ئەگرن دکتۆر و هەنتەر بەلەمێک ئەگرن هەنتەر ئان ئای واتە من و هەنتەر بەلەمێک ئەگرن تاوەکو چی بکەین تاوەکو بە دوای جیمدا ڕابکەین باشە لێوێدا چی ئەدۆزنەوە سەنگەرێک ئەدۆزنەوە سەنگەرێکی زۆر زۆر باش ئەدۆزنەوە ستۆک کەیت ئەیدۆزنەوە سوتفە لە کاتی دۆزنەوە پشکین سەنگەرەکە قیژەی پیاوێک دێت دەنگی هاواری مردنی پیاوێک دێت دکتۆر و هەنتەر ئەترسن دکتۆر و هەنتەر ئەترسن چیەکەن ئەڵە چی فرۆم ئەکرۆس دە ئایلەند لە ئایلەندەکە تربڵ کرای ئۆف دانگ مان دەنگی هاوارێک مابیست کە لە هاواری مردنی و کوشتنی کەسێک ئەچوو لە پرسیان کرد ئای مەید مای دیسیژن بڕیارماندا چی بکەین بگەڕێنەوە بۆ لای بەلەمەکەمان و بە بەلەمەکە بچین لای کەشتەکە باش ئەوە ئەگەڕێنەوە لێردا دەست پێکە گەشتەکانیان ئەڵێ چی هەکێ گەڕاینەوە I told the captain my idea. دەڵێ بیرۆکی خۆم بە کاپتن گوت. کە بیرۆکە بیرۆکەی گواستنەوەی کەلوپەل و ئێوە لەسەر کەشتووە بۆ سەنگەرەکە. ئەڵەتی دەڵێ we gave all Tom Redruth. ئەمە ئەڵێ چەکمان دابە Redruth داکو لەسەر کەشتەکە بمێنتەوە. ئەڵێ چی مان کرد؟ یەکەو گەشت دەست بێکە سەیریکە. ئەڵێ then we started filling the boat. بەلەمەکەمان پڕ کرد لە چی؟ لەسەر کەشتەکەەوە پڕمان کرد لە چی؟ Supplies لە supplies. وەکو بۆ منە ئازوقە و خواردن و ئەو خواردن و خواردنەوە و هەروەها چەک و تفەنگ و جانتا و پسکیت و مەشروب و سندوقی چارەسەری ئەوی دا و دەرمانی تیایە ئەمانە چیمان کرد لەگەڵ هەنتەر ئەمە لە ئەمە کەشتی باشە واتە کەشتی دیش واتە دورگە باشە ئەمە دکتۆر و هەنتەر یەکەم گەشتیان کرد بۆ سەر دورگەکە ئەمە چەند ئەمە یەکەم دان ئەمە یەکەم باریان ئەمە یەکەم بار باش ئەڵەتی we unloaded the supplies کەلوپەلەکانمان داگر and left Joyce دامان گرت و چیمان کرد جویسمان بەتەنها بەجێهێش لێ باشە جویسمان لێرە بەجێهێش بۆچی تاوەکو ئاگاداری کەلوپەلەکان بێنەوە کە ئێمە تاوەکو باری دووهەم ئەهێنین چەتەکان بێ بیبن ئەمە یەکەم دواتر ئەڵەتی ئەگەڕێینەوە باشە
دواتر ئەڵەتی ئێمە ئەگەڕێینەوە سێریکە لێرەدا ئەمە یەکە ئە لێرەدا باش ئەوە کتمان کێیەکە ئەمەش دێیەکە ئەمەش دورگەکە ئەمە جارێک کردیان و هەروە جۆیسیان بەجێهێشت ئەمە یەک و هەروەها جی واتە جۆیس باشە جۆیسیان بەجێهێشت باش بۆ باری دووەم دووبارە ئەگەڕێنەوە باشە ئەڵەتی Hunter and I. منو Hunter, I returned for a second load. گەڕاینە بۆ چی؟ بۆ second load. بۆ باری دووەم. بۆ باری دووەم. واتە ئەمە دووهەم گەشت. ئەمە دوو. باشە؟ ئەمە دوو. ئەڵەتی هۆکاری ئەوەی بۆچی ئێمە گەڕاینە بۆ دووهەم گەشت ئەوەیە کەوا دەڵێ why we risk the second trip. بۆچی ئێمە secondمان کرد. دووەم گەشتمان کرد. ئەڵێ زۆربەی چەتەکان. باشە؟ زۆربەی چەتەکان لەسەر ئایلەندەکە بوون. بەڵام ئێمە But I'm not one of them had a gun. بەڵام هیچیان چەکیان لا نەبوو. واتە هۆکاری سێکەند تری بۆچی بوو؟ بۆ چەک بوو. ئەگەر لێیە بۆ چەک بوو. ناڵێ بۆ سەپلایز. ئەڵێ تەنها بۆ چەک بوو. بۆ چەک. باشە؟ بۆ چەک. چێ واتە چەک. پاشان ئەمە پڕیان کرد لە چەک. ئەگەڕێنەوە. ئەمە لێرە چێکەن ئەگەڕێنەوە. لێرە پڕیان کرد و ئەگەڕێنەوە سەر دورگەکە دووبارە. باش. ئەڵێ we unloaded the after the second trip. گەشتی دوێمیشمان داگرت. واتە لێردە؟ داینگرتوە دواتر ئەڵەتی حتا کە داینگرت باش ئەماوێ بە سێ هەم جار دواتر ئەڵەتی یەک دقیقە دەڵێ هەنتەر ئەن جۆیس ئەو جارە هەنتەریشم بەجێهێشت لێدا هەنتەر و جۆیسیش لەبەر ئەوەی کەلەبەرەکان زیاتر پێویستی بە دوو کەسە لێردا تەنها جۆیس بوو لێردا ئەڵێ هەنتەریشم بەجێهێشت باشە هەنتەریشم بەجێهێشت باش ها لێردا گەشتیان کرد یەک گەڕانەوە دوو هاتنەوە سێ ئەوە سێ دانێتە هەسە سێ ثرد تریپە دواتر دکتۆر بە تەنها ئەگەڕێتەوە سەر کەشتیەکە بە تەنها ئەگەڕێتەوە سەر کەشتیەکە واتە چەند واتە چوار مە چوارەم گەشت لە چوارەمدا ئەڵەتی دەڵێ سکوایر کاپتن سمۆڵێت ڕێز رووث و خۆشم و دەریاوانێک تکەنە ئەبراهام گرەی بوو سواری بەلەمەکەم واتە هەر هەمومان سەرکەوتین لێردا کەس لەسەر کەشتیەکە نەما کۆتا گەشتو هیچ نەماوە دەڵێ this fifth trip ئەم پێنجەم گەشتە زۆر ترسناک بوو هاسێریکە خۆی لێردا چی کرد دکتۆر و هەنتەر و جۆیس هاتن ئەمە یەک جۆیس بەجێهێشترا دکتۆر و هەنتەر گەڕانەوە گەڕانەوە ئەوە دوو دکتۆر و هەنتەر دووبارە باری دووەمیان داگرت ئەمە سێ دووبارە دکتۆر بەتەن هاتووە ئەمە چوار ئێستا دووبارە ئەگەڕێنەوە سەری ئەوی بەچەند ئەوی بە پێنج دکتۆر دەڵێ پێنجەم دانە ترسناک بوو ئافەرم پێنجەم دانە ترسناک بوو بۆچی ترسناک بوو لەبەرەوەی there were too many women لەسەر ئەو بەلەمە بچووکە پیاوی زۆر زۆری تیا بوو شەش حەوت پیاوی تیا بوو نەها سکوار و کاپتن سمۆڵێت و هەروەها دووبارە سەپلایزمان پێبوو باشە دووبارە واتە وەکو باری یەکەم سەپلایزمان کەلوپەل و ئازۆقمان پێبوو بۆیە کە ئەڵێ پێنج لێردا ئەو پێنجە بە هیچ جۆرە هەڵە نیە ڕێک بزەبت پێنجەکە هەردووکو بۆم حیسابکردن جاری یەکەم دکتۆر و هەنتەر یەک جاری دووهم دکتۆر و هەتە دووبارە گەڕانەوە بوو باری دووهم کە جاری باری یەکەم تەنها سەپلایز بوو سەپلایز و تابعان ها یەکەم ئێس واتە سەپلایز دەقرا وەتان بنووسم باشترە جاری یەکەم ئێس واتە سەپلایز بوو و هەروە جی واتە گان و هەروە مێدیسن چێست ئەمە جاری یەکەم باری دووهم تایبەت بوو بەچی تایبەت بوو بە گان تەنها گان ئەواتە تەنها بە گان باری سێهەم ئەمە گواستنەوەکە بوو بەڵام لە باری چوارەمدا باری چوارەم چی بوو کە دکتۆر بە تەنها ئەگەڕێتەوە بۆ باری پێنجەهەم چیتمان هەبوو ئێم واتە مێن باشە ئەبڵێم پی واتە پیوپڵ هەمی چیت هەبوو هەمیش دووبارە سەپلایز واتە لە باری یەکەم و باری پێنجەمدا سەپلایز گواسترایەوە باشە بۆیە لێردا ئەم پێنجە بە هیچ جۆرە هەڵە نییە هەردوو بۆم حیسابکردن بەم جۆرەیە هیچ هەڵەیەکی تیا نیە باش ئەوە سەلمامەم کەوا ئەو پێنجە هەڵە نییە لە خوارەوە ئەڵەتی تەبعەن دوای ئەوەی کەوە هەر هەموویان سواری ئەو بەلەمە ئەبن و بە چەک و سەپلایسەوە تەبعەن بەلەمەکە قورسە چون دکتۆر وتی دێنجرس بوو ترسناک بوو بە سەراحەت وا بوو ترسناک بوو لێردا ئەڵەتی لە خوارەوە پێشناکە زۆر شەرێع بکەم لە خوارەوە ئەڵەتی ئەڵێ بیرمان چوو کەوە لەسەر کەشتەکە تۆپ هەیە تۆپ باشە ئەم تۆپە چیەکە ترسمان هەیە بە یەک تۆپڕێک لە بەلەمەکەی بدە و هەم سەپلایسەکەمان لە دەستێ هەمیش ئێمە بمرین تیا بچین ئەڵێتی لێردا ها ئەڵێتی ئەڵێت دەقیقا وان بیدۆزمەوە ئەوە تا ئەڵێتی دەڵێ
suddenly the captain said la per captain what see look behind us سيري بش خوما كان او قنا او دمانتا او تشكا او تشكا بقوته مال لبيرتوا طلع كاسير ما كان لبشو سيري كان تشتا كان تي كان كانون قولوا طب عازري كان بتمان بيمانوا بنين طبعا ليرو بيانو انين لير ده بيانو انين على بي بختي اما لسكش تشكا قولوا طب ما بيو انين ولا سدر جكش تشتا كان حاضر بيو حتى كان حاضر تاكو تاكو مال لبن واتا هردو لا من جيراوا صدفه على رد على تي علي رضا ها علاقة behind us اوت علي دلع it was not long until دلع زوري نخان او كمان بيني قولو توبكا from cannon fell right by دلع قولو توبك fell right by our boat قولو توبك بلاي بلا مكان ما دا كوت بلاي دا لبلا مكان دا بلا بلاي دا كوت بلاي راس تبي دا كوت and she began to sink بلا مكان ما دا سكر بانو قنبون باشا الا خود وقتان ایم از دل دور کنید زیگنم رک راست خور را مکر بو ناو داره کن تا کنن تو اینس به ایم بگه اما بلا مکان باشه تبو بلا مکا بلا مکا تیاتو بلا مکا تیاتو بلام خودی خوان نه خودی خوان رزگاریم بو کوته اگه بلا مکان تیابته او سپلایسا کلیه ده هوا ایش تیاتو ایش دگه بلا مکان قم بو بلام خودی خوان خوان رزگار که ملا ازم بلام بوره نه گم بتن از قو خوردن خورده من یکان در بین لیر داد دکتر انگلیسی طبعا دوای بکوا شرکا عصای ابیت و دکتر لیر داله داله it's very bad داله زور خراب بو that we lost the second lot of supplies داله زور خراب بو که اما سه هم دو هم باری supplies من لیر از دا زایر ما مستقیم الان اما دو هم نیبال کو سه هم باش اما سه هم نیبال کو دو هم بوتی ما مستقیم برس لبروی هوان سه در گواست نوایان کرد باشه سیری که سه در گواست نوایان کرد جاری یکم S سپلایس یان پیه بو همیش G گن یان پیه بو همیش یان پیه بو میدیسن چست جاری دوم هیچ یان پیه نبو چون که با تالی گر رایوا جاری سه هم چی بو واتا با هینی دو هم چی بو تنها گن تنها گن آوات لیر دالا تنها گن من پیه بو چک من پیه نبو تنها گن دوباره چکانی دا هینی کرد چکانی دا کرد دوباره علی را گرای و بتعالی. علی را دکه گرای و با پنجم دانا که گرای و تیکر ها یک دو سه چهار پنج پنج کتاب که گرای و هم پیاو کنی سرخست همیش سپلایز. دل چی؟ چی مگر ابراهام گری لردا. There were too many men and we were also carrying another lot of supplies. دو هم بعدی سپلایز شما تا سپلایز. آوت. لردا. آوا سپلایز یکم. او باری یکم سپلایز لیر در سپلایز پیه نبو تا بلین سه تنها گن بو اما سپلایز و حتی دو هم بر بلا هم دو هم باریان لکیش تو تنها یکم باریان پیه مایو که حتی لیر در که علی سیکن لودی اف سپلایز من لیز در راست و هیچ گشه یکی نیا ایو مالان ثرد چون که لیر در به هیچ جورک نالی سپلایز من حال کرد علی تی داله the majority داله بوچی من او رسکم کربتن هب گرم و سیکن تریپ کم داله حکاره که بو majority of the crew were on the island. زوربای چطکان لسه درگه کبون not one of them. هیچیان گنیان پینه بو. هیچیان چکیان پینه بو. واتا نگود not one of them had a gun and supply. و تی تنها گن. واتا تو تنها یرده چک. که واتا دو دانه که و هر وها او دو شتی ناو او دو خلافه ناو کتبه کتن به هیچ جوره حالا نیو راست و تواوا. هیوادارم توانی بهتون سوره کتاب پی بگیرم بلام دل نیاز من لوا فتیله جورا نه تو لیم جاندا یعنی پیم سری اقتابی میشه که خوی بم و من دو کردم چی زور گرینگ من هی گرینگی باوان بدن اما شتی کی راست زور زور ده بلام معدم خلاف پیتی کوتوا زعمت بیتا هنی ما مصاحه کیا که یعنی اگر صد ما مصور بگیرن اتو امبل نوتی و توی تلب کن ام پیم جام ام دوها برش کنوا حالا تغییر کن اقتابی که اقتابی لوا زاریش بیتا توانی او توانی ما مصاحه کیا وزارش نه توانی ملیه هم ماست بگیره که وقتا اگری هات نوی زور زور کمه بالام هر کس زنیتن آم پنجم آم دوا به هیچ زور حالا نیو میزرن او تا سابسکرایب ممکن نیست دانسته کاتی که خوش خواه گذاردن بیت